سلام هاوڕیان، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆی چوارەمی کۆرسی CCNA. ئەی شوێنێتە ڤیدیۆی چوارەم. لەم ڤیدیۆیە باسی سیسکۆ iOS-تان بۆکەم، واتە ئۆپەریتینی سیستەمی سیسکۆ بەگشتی. لەگەڵ ئەوەشا ئەو مۆدانە چین کە هەمانە و ئەو کۆماندانە چین کە بە شێوەیەکی سەرەتایی دەتوانین بەکاری بێنین. بۆیە لەم ڤیدیۆیە باسی ئەوتان بۆکەم چۆن کۆنێکتی دیڤایسی سیسکۆ بین و چۆن چ سۆفتوێرێک بەکاربێنین بۆی ڕاوتەرێک کۆنفیگر کەین، بۆی سویچە کۆنفیگر کەین، و ئەو ئینیشیال کۆنفیگریشنانە چین کە هەن و چۆن مۆدەکان تێپەڕێنین. بۆ نمونە مۆدانە یەک بە یەک چین کامەیمان پێویستە بێ، چی لە هەمووی گرنگترە، من چۆن ئەتوانم کۆنفیگریشن بکەم، و دوایەوە چۆن کۆنفیگریشنەکەم سەیڤ بکەم، چۆن دلیت بکەم. ئەو شتی لەو شێوەیە. بۆیە وردەوردە بەرەو ئەوە چین فێری عەمەلیەکان ببین، دەستکەین بە عەمەلی، کۆمەڵێک سۆفتوێری تازە بەکاربێنین، کۆمەڵێک ڕێگە بەکاربێنین بۆ ئەوەی ئێمە لە نەزەریەوە بڕۆین بۆ عەمەلی. بۆیە ئەم ئەجەندایم ڤیدیۆیە بە شێوەیەکی گشتی باسی مۆدەکانەکەم، باسی کۆنێکشنەکەم، باسی ئەواکەم کە چۆن ئێمە یەکەم جار کە سویچە یان ڕاوتەرێک دەکڕین چۆن کۆنفیگەری کەین و چی لەسرە. بەدڵنیایە ئۆپەریتینگ سیستمی سیسکۆی لەسەر، کە پێوترێت سیسکۆ iOS. و ئەم ئۆپەریتینگ سیستمە شتێکی تازە نیە، لە ساڵی 80 سیسکۆ دروستی کردووە، تا ئێستا چەند جارێک ئەپگرەید کراوە، ڤێرشنی تازەی هاتووە، تازەترین ڤێرشنی وازان ڤێرشنی 15. بۆیە بە شێوەیەکی گشتی ئێمە ناچین باسی ئۆپەریتینگ سیستەمەکە بکەین وەکو ئەوەی چۆن باسی ویندۆز دەکەین یان چۆن باسی لینکس دەکەین، بەڵکو بە گشتی ئێمە باسی چۆنێتی کۆنفیگەر کردنی سویچ و ڕاوتەر دەکەین. بەڵام گرنگە تۆ بزانی کە ئەم ئۆپەریتینگ سیستەمەی کە تۆ ئیش لە سەرەکەی شەریکەی سیسکۆیە، و ئەو ڕاوتەر و سویچانی سیسکۆ کەیەن لە شەریکەوە ئۆپەریتینگ سیستەمەکەیان لەسەرە، لە فلاشەکەیانەوە ئۆپەریتینگ سیستەمە هەڵگیراوە، و ئەو ئۆپەریتینگ سیستەمە بەیسەکەی بە شێوەیەکی گشتی ئەگەڕێتەوە بۆ سەر لینکس QNX-ی تیایە. لینکسی تیایە بۆ بەش چەند فیچەرێکی لینکسی بەکارهێناوە. ئەگەر بە وردی بچن ناوی خۆتان نەزان چۆن دروست کراوە، کۆمەڵێک زانیاری زۆر هەیە لەسەر ئینتەرنێت، لەسەر شێوازی ئەو ئۆپەریتینگ سیستەمە. بەڵام بە گشتی ئەوەی لە تۆ داواکراوە بۆم کۆرسە ئەوەیە بزانی ئەو ئۆپەریتینگ سیستەمەی لەسەر سویچەکەی تۆیە، شەریکی سیسکۆ خۆی دروستی کردووە، ئۆپەریتینگ سیستمی کە تایبەتە بە سیسکۆ و شێوازی بەکارهێنانی خۆی هەیە، کە لەم ڤیدیۆیە باسێکین. دوای ئەوە سیسکۆ یەکێکە لەو شەریکانەی کە کۆماند لاینی جوان کرد لای خەڵک، واتە کۆماند لاین شتێکی زۆر زۆر ترسناک بوو، شتێکی زۆر زۆر سەیر بوو پێشتر لای بەکارهێنەرانی کۆمپیوتەر، بە تایبەتی لە یونیکسە کە کاتی خۆی بەکارهاتووە، یان سەرەتا کە ویندۆز هات هەمووی ڕقی لە کۆماند لاین بوو، کە GUI هات هەمووی دڵی پێی خۆش بوو. بەڵام تا ئێستاش کە ئیش لەسەر سویچی سیسکۆ و ڕاوتەری سیسکۆ بکەین، کۆماند لاینە بەکارێنین زۆر زۆر ئینتەرفەیسێکی فرێندلیە، واتە زۆر زۆر ئاسان کراوە، زۆر زۆر ئاسانکاری تیا کراوە، کە تۆ بە شێوەیەکی زۆر زۆر کراوانە، زۆر زۆر شێوەیەکی زۆر ئاسان لێی تێبگەی بەکاری بێنی، و ئەو ئیشانەی کە خۆتە تێ پێی بکەی بەبێ ئەوەی بڵێ ئاه دیسانەوە لینکسە، دیسانەوە شاشە ڕەشەکە هاتەوە، بەو شێوەیە نییە، بەڵکو زۆر زۆر فرێندلیە. لەگەڵ ئەوەش زۆربەی زۆری دیڤایسە تازەکانی سیسکۆ بە GUI ئینتەرفەیسیان هەیە، ئەتوانی بە GUI کۆنفیگەری کەی. بەڵام بەکارهێنەرانی نێتۆرکەوانی کە زۆر لە نێتۆرکا شارەزان هەر کۆماند لاینەکە بەکارێن، هەر ئینتەرفەیسە CLI-ەکە بەکارێنن، و زۆر زۆر دڵیشان پێی خۆشە، زۆر زۆر مرتاحن لەگەڵی. بۆیە کە ئەمڕۆ باسی کۆماند لاینی سیسکۆ بکەین زۆر زۆر ئاسانە بێ لەبەر چاوتان، شتێکی قورز نابێت. خاڵی یەکەم ئەوەی ئەمەوێ پێتان بڵێم، تۆ لە کۆمپانیایەکی ئێستا بیەنە بەرچاوی خۆت لە شوێنێک ئیشەکەی، یان تازە لە زانکۆ تەخەڕوجێک کردووە چوویتە شوێنێک ئیشەکەی دەست کەوتووە، سویچێک یان ڕاوتەرێکی سیسکۆ دێنێ، ئەڵێم بڕۆن ئەو سویچە تازە لە پاکەتەکە دەری هێنە و کۆنفیگەری کە، کە پاکەت لە پاکەت دەری هێنیت سێری سویچ و ڕاوتەرەکەی چیە بینیت؟ وەکو کۆمپیوتەر نییە شاشەی چیە بێ، وەکو مۆبایل نییە شاشەی چیە بێ، سەرەتایەک پێنازاندنێکی هەبێ بکرێتەوە بڵێ ئینیشیل سێتەپ یان نێکس تۆ لەگەڵی بڕۆی زمانەکەی بۆ هەڵبژێریت، و ئەم شتانە وەکو مۆبایلێک یان لاپتۆپێکی تازە یەکسەر بیخەیتە ئیش، بەڵکو بۆکسێکی سەوزی لەم شێوەیە، یان بۆکسێکی ڕەشی لەم شێوەیە، شوێنی کێبڵی هەیە، شوێنی داگیرساندنی هەیە، شوێنی کارەبای هەیە. ئێ باشە کە من کردم بە کارەباوە، دوای ئەوە چی؟ چۆن داغڵی بم؟ چۆن ئیشی پێ بکەم؟ بۆیە خاڵی سەرەتا ئەوەیە من جارێ چۆن کۆنێکتی ئەم دیڤایسە بم، چۆن کۆنێکتی ئەم سنوخە ڕەشە بم، بزانم چۆن ئەتوانم ئیشی لەسەر کەم. هەموو دیڤایسێکی سیسکۆ بە تایبەتی سویچ و ڕاوتەرەکان بەم شێوەیە
پورتێکیشینی کاڵی هەیە لێی نووسراوە کۆنسۆڵ. ئەوە ئەگەر لە نزیکەوە سێریکەن لێرە نووسراوە کۆنسۆڵ. ئەمە ئەم دیڤایسە سیسکۆیە تازەترە لە مۆدیلە زۆر کۆنەکان ناچێ، بۆیە چی لەگەڵایە دوو شوێنی لەگەڵایە یەکیشانی USB-ە، یەکیشان لە شێوەی ئارجێیە. بەڵام بە شێوەیەکی گشتی لە ڕاوتەرەکان ئێمە چی بینین؟ شوێنی پۆرتێکی ئارجێی کراوە و لێی نووسراوە کۆنسۆڵ، کۆنسۆڵ پۆرت. بۆیە سەرەتا کە ڕاوتەرەکە یان سویچەکەت لە پاکەتەکە دەرێنی یان لە دەستی دوو کریوتەکە هێنێتە داخلی بی ئیشی پێ بکەی، کۆنفیگەری کەی، کۆنفیگریشنەکان ئەپلای کەی، چی بۆ تێز بێ، چی بۆ ئیشی کۆمپانیاکەت بێ. ئەوە خاڵی سەرەتا ئەوەیە کە تۆ کۆنێکتی کۆنسۆڵ بی، واتە لە ڕێگەی کۆنسۆڵەوە کۆنێکتی بۆ دیڤایسەوە. بۆیە کاتێک کە لە نزیکەوە سەری دیڤایسەکەی نەبینین، دوو شوێنی هەیە. یەکیشان پێوترێ مینی بی یان USB-B تایپی بی، یەکیشتریان پێوترێ کۆنسۆڵ RJ45 کە RJ45-ەکەی خۆمانە، وەکو هەمان پۆرتەکانی تر دەرەکەوێ. بەڵام ئەم لۆگۆیەکی شینی کاڵی پێوەیە و لێی نووسراوە کۆنسۆڵ. بۆیە لە کتێبەکەش ئەم شێوە باس کراوە کە زۆربەی زۆری دیڤایسەکان، دیڤایسەکانی سیسکۆ، چ سویچ بێ، چ ڕاوتەر بێ، ئەوانەی کە بە تازەی هاتوون دوو شوێنی کۆنسۆڵیان هەیە، یەکیشان بۆ USB-ە، یەکیشان بۆ RJ45-ە، کە ئێمە بە زۆری لە بڕووی هەر ڕاهاتوون لەگەڵی ئێمە کۆنسۆڵ پۆرتەکە ئەوەی RJ45-ەکە بەکارێنین. باشە، یەکێک پرسیارم لێیەکە ئەڵێ ئەم RJ45-ە ئێمە چەند جۆرێک بەستنی کێبڵمان هەبوو، ئەمە کامیانە؟ بۆیە گەر دیقەت بینی ئێمە سترایتمان هەبوو، ئەمە سترایتە لێرە، ئەمە سترایتە، ئەمە کرۆزۆڤەرە، ئەمە ڕۆڵۆڤەرە. لە سترایتە هەردوو بەری کێبڵەکە، هەردوو بەشی کێبڵەکە، هەردوو سەری کێبڵەکە بەیەک شێوە بەسران. من ئەوەنە کێبڵم بەستۆنە دووبارم کردو لە بەرم کردووە، ونمونە پرتەقاڵی سپی، پرتەقاڵی سەوز و سپی، شین شین و سپی سەوز، قاوەی سپی قاوەی. ئەوم لەبەرە، لەبەرەوەی زۆربەی کات کێبڵی نێتۆرکمانە بەست، بەم شێوە ئەمان بەست بۆ ئیشی کۆمپانیاکان، بۆ ڕاکێشانی کێبڵ، بۆ هشتانە. و ئێستا وەکو لە ڤیدیۆکانی تریشا باسم کردووە، دیڤایسەکانی سیسکۆ تازەکان هەموویان بە کێبڵی سترایت ئیشەکەن. پێشتر کرۆزۆڤەرمان بەکارهێنا بۆ ئەوەی دوو دیڤایسی وەکو یەک بەیەکەوە بەسیمان، تا ئەگەر دوو سویچمان بەیەکەوە کۆنێکت کردا کرۆسۆڤەرمان بەکارهێنا، ئەگەر دوو ڕاوتەرمان بەیەکەوە کۆنێکت کردا کرۆسۆڤەرمان بەکارهێنا. بەڵام لە ڤێرژنە تازەکان، لە دیڤایسە تازەکانە، چکێ بڵی سترایت بەکاربێنی، بڵین کێبڵی سترایت بەکاربێنی، توانی دوو دیڤایسەکە بەسیت بەیەکەوە، بۆیە کرۆسۆڤەر ئەو بەکارهێنانە زۆرەی پێشووتری نەماوە. جۆرێکی ترمانەبوو پێوترا ڕۆڵۆڤەر، کە ڕۆڵۆڤەر بە تەواو پێچەوانە بوو، ئەگەر لەمسەر قاوەی لە یەک بێ لەوسەر قاوەی لە هەشتا، ئەگەر لەمسەر پرتەقاڵی سپی لە یەک بێ لەوسەر لە هەشت بەکار هاتووە، بۆیە تەواو پێچەوانە بوو. ئەو ڕۆڵۆڤەرە چییە؟ ئەو ڕۆڵۆڤەرە ئەو کێبڵەیە کە ئێمە بۆ کۆنسۆڵ بەکارهێنین. واتە سێ جۆری سەرەکیمانە بوو: سترایت، کرۆسۆڤەر لەگەڵ ڕۆڵۆڤەر. ڕۆڵۆڤەر ئەو کێبڵی کۆنسۆڵەیە کە ئێمە بەکارهێنین. لە ڕاستیە کاتێک کە تۆ سویچەکە یان ڕاوتەرەکە ئەکڕی، لە پاکەتەکە کێبڵێکی لەگەڵایە، کێبڵێکی شینی کاڵی لەگەڵایە، بۆ ئاسانکاری بۆ تۆ بکە کە لەسەر ڕاوتەرەکە ئەو پۆرتی کۆنسۆڵێک کە دایناوە خەتێکی شین یان چواردەورێکی بە شینی کاڵ بە هەمان ڕەنگی ئەم کێبڵە بۆ دروست کردووی کە شینێکی کاڵە و کێبڵێکیشی لەگەڵا ناردووە، کە شینێکی کاڵە بۆ ئەوەی بە تۆ بڵێ ئەم کێبڵە بەکاربێنە بۆ کۆنێکبوون. سەرێکی کێبڵەکە RJ45-ە، ئەو سەری تری سریەڵە، سریەڵ پۆرتە، سریەڵ پۆرت. ئەی باشە، من چۆن سریەڵ پۆرت کۆنێکتی کۆمپیوتەرەکەم بکەم؟ تازەیی زۆربەی زۆری سویچ و ڕاوتەرەکان ئەم کێبڵەشیان لەگەڵایە، ببوورن ئەم کێبڵەیان لەگەڵایە کە کێبڵێکی USB تایپی بیە، کە ئەتوانین بەو کێبڵە ڕاستەوخۆ کۆنێکتی کۆمپیوتەرەکەتی بکەیت. بەڵام کۆنەکان یان ئەوەی تا ئێستاش ئێمە بەکارهێنین، کێبڵی کۆنسۆڵی RJ45 بەکارهێنین. بەڵام ئەگەر دیقەت بن، زۆربەی زۆری کۆمپیوتەرەکانمان شوێنی سریەڵی نییە، ئەم شوێنەی نییە. ئەم کۆمپیوتەری کە دام ناوی ساڵانی زووە، و ئەو کۆمپیوتەرانەی کە کۆمپیوتەری بزنسن، کۆمپیوتەرن تایبەتن بە نێتۆرک، تایبەتن بە ئەجهیزەی کۆمپانیاکان کە بەکارێن. بۆی ئەو موعاناتەی من پێشتر هەم بوو، ڕۆشتم کارتێکی لەم شێوە مەکڕێم مالە کۆمپیوتەرەکەم، بەس بۆ ئەوەی شوێنی سریەڵی هەبێ. لاپتۆپە تازەکان تەنانەت زۆربەیان شوێنی ئەم کارتەشیان نییە. ئەم کێبڵەم ڕاستەوخۆ لەو ڕەفتەکریان چارەسەرێکی تر ئەوە بوو، ئەڕۆشتم USB تو سریەڵ مێنە یان سریەڵ تو USB ئەم پۆرتە. بۆیە ئەم کێبڵە
کۆنێکتە بوو بەم کۆنڤێرتەرەوە. ئەم کۆنڤێرتەرە چی بۆوە کردم؟ ئەم ئاردی 45 بۆوە کردم بە USB بۆی بتوانم بیگێنم بە کۆمپیوتەرەکەم. ئەمە موعاناتی پێشووتر بوو، ئەو کێشانە بوو کە هەمان بوو پێشتر بۆی من بتوانم کۆنێکتی سویچە یان ڕاوتەرێکی سیسکۆ ببم. بەڵام هەواڵە خۆشەکەوەی کێبڵە تازەکانەوانی کێسە لە بازاڕە هەن، ڕاستەوخۆ شوێنی کۆنسوڵەکەی بۆ کردووی بەچی؟ بۆی کردووی بە USB. بۆیە ئەمە لە بازاڕ ڕەمەتان دەسەکەوێ و ئێوە بۆ موعاناتە ناڕوون کە ئەندازیارانی نێتۆرک لە 10 ساڵی پێشوا پیاڕۆشتوون. ئەوانی کێسە دەست پێکەن زۆر بە ئاسانی توانن کۆنێکتی کۆمپیوتەرەکانیان بکەن بە سویچ و ڕاوتەرەکەی سیسکۆ لە ڕێگەی ئەم کێبڵەوە کە پێوتە کۆنسوڵتی USB بە دڵنیاو دەستانەکەی لە ئۆنلاین و لە دوکانەکانی کۆمپیوتەریشە. یەک بۆعاناتی تر هەیە پێتان بڵێم، ئەویش ئەوەیە ئەوە بوو کە ئێمە لە زەمانی ویندۆزی XP بڵین لە ساڵانی 2005 و 2006ەوەنە سۆفتوێرێکمان بەکارهێنا کە پێوترە هایپەر تێرمینۆڵ. ئەم سۆفتوێرە بۆ بوو کۆنێکتی کۆمەڵێک دیڤایس بی، کۆمەڵێک سویچ و ڕاوتەر ببی. بەڵام ئەم سۆفتوێرە نەما لە ویندۆزی XP، لە ویندۆزی 7 تا نەما، سۆفتوێرێکی تر جێگەی کردەوە کە پێوترە پەتی کە ئێستا ئێستاش بەکارە. ئەم سۆفتوێرە هەندێک کەس پێڵێن پوتی، هەندێک کەس پێڵێن پەتی، بەس ئەوەی من بیست بێتم لە ئینگلیزیەکان لەوانەیە کە زمانی ئینگلیزیە پێڵێن پەری. جا ئیتر خۆتان ناوێنێن چی کێشە نیە. ئەمە ناوەکەی PUTY. لەگەڵەوە کاتێک ئەم سۆفتوێرە بەکارێنی و ئەم کێبڵە یان کێبڵەکانی تر کۆنێکتی کۆمپیوتەرەکە دەکەی، ئەچیتە سەر دیڤایس مانیجەر. لەوێ بینی لە پۆرتەبڵ دیڤایسس لە خواری ئەوە نووسراوە پۆرتس. لە پۆرتە چیمان هەیە؟ نووسراوە USB سیریال پۆرت، کۆمپۆرتی سێ، کۆمنیکیشن پۆرتی سێ. بۆیە تۆ بەرنامەی پەتیەکەیتەوە لێرە ئەنووسی ناوی ئەو کۆمپۆرتە ئەنووسی کە لێرە دەرکەوتووە، لێرەش ئەبێ سپیدەکەی واتە بدڕێیتەکەی بۆ دیاریکەی. زۆربەی زۆری دیڤایسەکانی سیسکۆ بدڕێیتەکەیان 9600، واتە لێرە تۆ SSH هەڵنابژێری، تێڵنێت هەڵنابژێری، سیریال هەڵبژێری لە ڕێگەی سیریالەوە کۆنێکتی. کۆمپۆرتەکە پۆرتی چەند دەرکەوت لە دیڤایس مانیجەر؟ لێرە ئینووسی و لێرەش سپیدەکە ئەنووسیت، سپیدی 9600 ئەنووسیت. هەندێکیان دیفۆڵتەکەیانە گۆڕێ لە حاڵەتێک کە ئەگەر تۆ ئینتەرفەیسی شاشەکەت هەر کارەکتەر دەرکەوت شتێکی وای پیشانەیە کە ئاشنابی پێی ئەوە کاتاوێ بتڕێیتەکە بگۆڕی، بەڵام دیفۆڵت بتڕێیت 9600 بەم 9600 نابێ هیچ کێشەیەکت هەبێ. بۆیە یەکەم جار کە پەدیەکەیتەوە و شاشەکە بینی بەم شێوەیە بینیت کە ئۆپەریتین سیستەمەکەت پێڵێ ئەڵامە دیڤایسێکی سیسکۆیە. و یەک پرسیارە لێکە کە ئەم پرسیارە زۆر زۆر گرنگە لە سەرەتاوە، ئاگاداری بن. Would you like to enter the initial configuration dialog؟ ئەم پرسیارە هەموو دیڤایسێکی سیسکۆ کە یەکەم جارە ئەخەیتە ئیش و هیچ کۆنفیگریشنێکی لەسەر نییە، ئەم پرسیارەت لێکە. ئەڵێ ئەتەوێ پێشەکی من کۆنفیگریشنەکە هەنگاو بە هەنگاو بەیەکەوەم ئیشە بکەین؟ بەدڵنیا تۆ وڵین نەخێر. لەبروی هەنگاو بە هەنگاو لێتە پرسیە ناوێنێ چی؟ چ ئای پێشی بۆ دانی DHCP خەیتە ئیش؟ لەوانەیە کاتێکی زۆرە لێ بکوژێ، کۆمەڵە پرسیارە لێ بکات تۆ لە خۆتەوە جوابی بیتەوە کێشەت بۆ دروستکە. بۆیە باشترین حەل ئەوەیە بڵین نۆ، کەوتێ نۆ، ئەو کاتە خۆت بە مانیوەڵی ئەم ئیشە بکەیت. بۆیە ئێستا ئەمەوێ کۆمەڵێک ئیش بکەین بە عەمەلی و دوای ئەوە کۆمەڵێک بابەتتان بۆ باسکەم لەسەر پاکێت تریسەر، بەرنامەی پاکێت تریسەر. بەدڵنیایە دوای ئەمە چییەکەین؟ دوایان ڤیدیۆیە، سێ چوار ڤیدیۆی ترتان بۆ دانێم کە باسی دابەزانی پاکێت تریسەرتان بۆکەم، باسی دابەزانی GNS3 و چەند توڵێکی ترتان بۆکەم کە چۆن ئەتوانن ئێوە لەسەر کۆمپیوتەرەکانی خۆتان دایبەزێنن. ئێستا من لەسەر پاکێت تریسەر عەمەلیەکە کردم. بۆ نمونە وەکوتم تۆ لە کۆمپانیایشی ڕاوتەرێکی تازە هێناوە، پێشەکی زۆر زەرورە ناوی ئەو ڕاوتەرە بنێی. بۆ نمونە ناوێنم ISU. ئەوانەی کە ئەزانن ISU چی؟ ISU کۆدی سلێمانیە، واتە ناوێکی بنەی بیناسیتەوە، یان ناوێنی بۆ نمونە ناوێنی سولی. ئەم ڕاوتەرە لە سلێمانی داناوە. بۆیە ناونانی دیڤایسەکان زۆر زۆر گرنگن، واتە لەیبڵ کردنی ئەو دیڤایسە زۆر زۆر گرنگن. تۆ یەکەم جار کۆمپیوتەرێکت هەیە کە کۆمپیوتەرێکی خۆتە، بۆ نمونە من ناوانێم ماي پی سی. کۆمپیوتەرەکەی من ڕاوتەرێکی تازەمان کڕیوە. ئەم ڕاوتەرە لەبەرەوەی تازە کڕیوتە پۆرتەکانی هەمووی کوژاوەتەوە، واتە هیچ پۆرتێکی سەر ئەم ڕاوتەرە ئەپ نییە. هیچ پۆرتێکی ئەگەر دیقەت بن لێرە نووسراوە لە شوێنی لینکە کە نووسراوە داون،
نووسراوە داون واتە ئەم راوتەرەکە لە شەریکەوە هاتۆ پۆرتەکانی هەمووی دیسەی بڵە هیچی ئیش ناکات جگە لە یەک پۆرت نەبێ کە ئەویش پۆرتی کۆنسوڵە واتە پۆرتی کۆنسوڵ تەنها پۆرتێکە کە تۆ توانین لە ڕێگەی ئەو پۆرتەوە بۆ یەکەم جار ئەم راوتەرە بخەیتە ئیش کۆنەکتی کوێ کۆمپیوتەرەکەت یەکەی ئەگەر USB بێ کۆنەکتی USB یەکەی ئەگەر سریال بێ کۆنەکتی سریال یەکەی لێرە بەم شێوەیە ئەسا کۆمپیوتەرەکەی من کۆنەکتە بەم راوتەرەوە ئەگەر سێری فیزیکاڵی ئەم کۆمپیوتەرە بکەین ئەگەر زووم ئینە بکەین بڵێن ئەم راوتەرە ببورن ئەم راوتەرە بینم پۆرتێکی شینی پیوە لێ نووسراوە کۆنسۆڵ و لێرە کوژانە و داگرسانەوەکەی پێوەیە و لێرە دیقەتێم دوو پۆرتی فازی زەرنێتی هەیە فازی زەرنێتی 00 و 01 باشە لە پاکێت تریسەر تەمام پاکێت تریسەر سیمولەیشنە دنیای ڕاستی نیە بۆیە لێرە توانی کلیکی دەکەیت و بڕۆیت کۆنسۆڵەکە ببینی بەڵام ئێمە واناکەین ئێمە لە کۆمپیوتەرەکەوە چێژکین لە کۆمپیوتەرەکەی خۆتان بەدڵنیایە کۆمەڵێک پرۆگرامە هەیە کۆمەڵێک بەرنامەت هەیە کە لێرە بەکارهێنین وەکو براوسەرێک وەکو CMD وەکو بەرنامانی تر بەڵام سۆفتوێرێک شمانی پێوترێت تێرمینال بۆیە باسی هایپەر تێرمینالم بۆ کردن نەبڕووی کاتی خۆی جاری جاران لە XP هایپەر تێرمینالمان هەبوو کە ئەو تێرمینالە بوو بەکارهات ئێستا لە جێگەی ئەو پەتی بەکارێنین بەڵام لە ناو پاکی تریسەرا سۆفتوێرێکمان هەیە پێوترێت تێرمینال کاتێککە کلیک لە تێرمینالەکەین لێرە دەتوانین بەدڕێیتەکە دیاریکەین باشە ئەم 115 هەندێک جار بەکارییە بەڵام دیفۆڵت 9600ەیە بۆیە من ئێستا کە کلیک لە تێرمینالەکەم ئەم تێرمینالە خۆی کۆنفیگەر کراوە کە لەسەر سیریال ئیشەکات لەگەڵ ئەوەشا تەنها بتڕێیتەکەی بۆ دیارەکەم کە 9600ەیە ئەبینم ئەتوانم داخڵی راوتەرەکە ببن واتە کۆنفیگریشنی راوتەرەکەم ببینم ئەو ئینتەرفەیسە ببینم کە لە راوتەرەکەم ئێستا حاڵیان خەریکی چییە بۆیە ئەگەر بڕۆین ئەو ویندۆیەش بێنی ئێستا من چی ئەکەم ئێستا من ئەم راوتەرە کوژێنمەوە و لێرە دایخەمەوە جارێ هیچ نییە راوتەرەکە خەمە ئیش بۆی بزانم لێرە چی ڕوایە یان چاوەڕێەکەین ئەوە راوتەرەکە کەوتوتە ئیش ئێستا راوتەر لەسەرەتاوە چۆن ئیشەکات چۆن ئۆپەرەتینگ سیستمەکان شانەیە لە ڤیدیۆکانی داهاتووە لەسەر GNS3 چەند جارێک ئەمە دووبارە ئەکەینەوە لەبەرەوەی لە GNS3 جوانتر دەرەکەوێت لەبەرەوەی ئێمە ئۆپەرەتینگ سیستمی سیسکۆ بەڕاستی بەکارێنین بۆیە لێرە وکوتم لەسەرەتاوە ئەگەر بڵێ یەس کۆمەڵە کۆنفیگریشن هەیە یەک بەدوای یەکە هەموویان یەن تۆ بێ هەمویان سێتێکی یان نا بۆیە لێرە ئەڵێین نۆ لێرە کەوتمانەوە ئەڵێ پرێس ئینتەر ئینتەرەکەین ئەچینە کۆنفیگریشنی ئەو راوتەرەوە ئێستا دووشت بزانن یەکەمیان لێرە بە تێرمینال داخڵ بوون واتە بە شێوەیەکی ڕاستی کە تۆ ئیش لەسەر راوتەرێکەکەی بەم شێوە داخڵی راوتەرەکە دەبی لە پاکێت تریسەرا توانی ڕاستەوخۆ داخڵی ئینتەرفەیسی راوتەرەکە بی بۆیە دوو شتی جیاوازن شیشانەوەیە ئەتوانی ڕاستەوخۆ لەسەر راوتەرەکە ئیش کەی بەبێەوەی لە کۆنسڵ کێبڵەوە داخڵی بی بەڵام لە دنیای ڕاستیە تۆ لەسەر راوتەرەکەی هیچ ئینتەرفەیسێک نییە ئیلا بێ کۆمپیوتەرێک بەکاربێنی بۆی ئەوەی ئەم ئیشە بکەین جا ئێستا کە سەرەتا دەستەکەین بە بەکارهێنانی راوتەری سیسکۆ یان دیڤایسێکی سیسکۆ بەم شێوەیە لە iOS لە ئۆپەرەتینگ سیسکۆ سیستەمی سیسکۆیە ئێمە چەند مۆدێکمان هەیە مۆدی یەکەم پێوترێ یوزەر مۆد یوزەر مۆد چۆنە ئەم نیشانەی گەورەترە ڕووکراوەتە ناوی راوتەرەکە واتە سەهمێکە بۆ پێشەوە پێوترێ یوزەر مۆد واتە لەم مۆدەیە تۆ توانی چی بکەی ئەتوانی تێست بکەی ئەتوانی ڤیو بکەی واتە کۆماندێکی وکو پینگ ئەتوانی بەکاربێنی و کۆمەڵێک کۆماندی تر هەیە وەکو شۆ کۆماندی شۆ فلاشت با ببینم واتە تێست و ڤیو ئەتوانی بکەی هەر شتێکی تر کە گۆڕانکاری بێ کە دەسەڵاتێکی پێ بێت گۆڕانکاریەک لەم دیڤایسە بکەی ئەوە لەم مۆدە ناتوانی بیکەی ئەمە مۆدێکی زۆر زۆر سەرەتاییە کۆمەڵێک ئیشی سەرەتایی ئەتوانی تیا بکەی و یەک کۆماندی زۆر زۆر گرنگ کە ئێمە زۆربەی کات کە شتێکە خوێنین یەکسەر لەسەر مەلزەمەیەک تەبعێکی تۆ چتە سەربان بە پیاسەکردنەوە لە بەریەکەی بەڵام لە دیڤایسی سیسکۆیە تۆ ناتوانی هەموو کۆماندە لەبەرکەی ناتوانی هەموو ئیشە لەبەرکەی ناتوانی هەموو
کۆنفیگریشنانە لە بەر کەی دانە و دوان نین دیڤایسەکان مامە پێی ئۆپەرەتین سیستمەکەیان بە پێی تواناکەیان بە پێی مۆجوڵەکانیان یەک دنیا کۆماندیان هەیە، بۆیە تۆ ناتوانیت لە بەریان کەی. بۆیە سیسکۆ ئاسانکاریەکی کردووەویش دانانی نیشانەی پرسیارە، کە نیشانەیەکی پرسیارەکەی بەم شێوەیە یەکسەر سیسکۆ خۆی پێدەڵێ لەم مۆدەیە تۆ توانی نیشانە بکەی، تۆ ئەتوانی ئەم ئیشانە بکەی لە مۆدی یوزەرەوە. تا ئەگەر من نیشانەیەکی پرسیار کەم، بۆ نمونە ئەگەر بنووسم پینگ و بڵێم لەگەڵ پینگ ئەتوانم چی بکەم، نیشانەیەکی پرسیار دانێم دوایەوە، یەکسەر پێم بڵێ توانی چی بکەی. دوای ئەم کۆماندە چ کۆماندێکی تر بنووسی، بۆ نمونە ئەڵێم کۆماندی شۆ نیشانەی پرسیار، بیرم نەماوە لەگەڵ شۆیە ئەتوانم چی بەکاربێنم، لەگەڵ کۆماندی شۆیە ئەتوانم چی بەکاربێنم. سێرەکەم لیستەکە گۆڕا، زۆر زۆر شت هەیە توانم بیبینم. شۆ سی دی پی بۆ نمونە، دوای سی دی پی چی ئەتوانم بەکاربێنم؟ شۆ سی دی پی نایبرس، واتە دراوسەکانم پێ بڵێ. بەڵام لە ئێستا هیچ مان نییە لەبەرو هیچ دیڤایسێکی تری پێوە کۆنەک نییە، ئەوە جارێ دەرناکەوە، تەنها نمونە بۆ حاضرەکانی داهاتوو ڕوونکردنەوەی زیاتر ئێم لەسەری. بەڵام لێرە مەبەستەکە ئەوەیە تۆ لە یوزەر مۆد تێبگەی. یوزەر مۆد تێست لەگەڵ ڤیو، تێست و ڤیو. ئۆکەی، چ مۆدێکی ترمان هەیە؟ تۆ لێمە پرسی مامەسە چ مۆدێکی ترمان هەیە؟ شتێکمانێ پێوتری ئینەیبڵ، بەڵام یەک شتم بیرچوو پێتان بڵێم. هەر کۆماندێکی هەیە حەرفی یەکەم و دووەم، یان تەنانەت ئەگەر حەرفی یەکەمیشی ئەگەر ئەو کۆماندە بەتەنها بێ، تاب، دوگمەی تاب لەسەر کیبۆردەکە یەک دانە لەسەر و کاپزلوکەکەوەیە، یەک تاب بکە خۆی کۆماندەکەت بۆ تاوەکە، کۆماندەکەت بۆ کۆمپلیتەکە، واتە ئۆتۆ کۆمپلیتە. ئێستا من نووسیم ئی ئێن، تابێکم کرد یەکسەر بۆی تاوکردم. واتە دوو حەرەکەی زۆر زۆر زەرور لێرە فێر بن، یەکیان نیشانەی پرسیارە بۆ ئەوی لە هەر شوێنێکە کۆماندێکتان بیرچوو ئەو نیشانەی پرسیارە پێتان بڵێیان ڕێنمونیتان بکە، یان تاب بۆ ئەوەی کۆماندەکەتان بۆ تاوکە. ئێستا ئەگەر دیقەت بن، من لە نیشانەی گەورەترەکەوە لە سەهمەکەوە گۆڕام بۆ هاش، بۆ هاشتاگ. ئێستا فۆنتەکەیم گەورە کرد بۆی جواندە دیار بێ یەکەم جار ورد بوو ببوورن بۆ ئەوە، بەڵام هەموو ئیشێکە کردوومانە. ئێستا توانین دووبارەی بکەینەوە. ئەمە راوتەر یوزەر مۆدە، یوزەر مۆد سەهمێکی ئاوای لەگەڵایە. ئەگەر بێت و نیشانێکی پرسیار لێبەی بەم شێوە توانی بیبینی. ئەگەر بێت و ئینەیبڵ بنووسین بە تابێک، تەنها ئی ئێنم نووسی دەست ناوە دوگمەی تابە بردمی بۆ ئینەیبڵ مۆد. کاتێک کە ئەچینە سەر ئینەیبڵ مۆد، لێرە بینین کە ئەو سەهمە، واتە ئەو نیشانەی گەورەترە گۆڕا بە هاش، واتە من لە مۆدێکی ترم کە پێوتێ پریڤلیج مۆد. لە مۆدا توانم چی بکەم؟ چۆن بزانم توانم چی بکەم؟ نیشانێکی پرسیار لێیەم، سێرەکەم هەموو ئەو کۆماندانی کە لێرە توانم ئەپلای بکەم هەموویانی تیایە، کە بە شێکلەوانی دیسێبڵ و ئینەیبڵ، شێکلەوانە ئیرەیز، واتە سڕینەوە. زۆر شت هەیە من لێرە توانم بیکەم، وەکو سەیڤ کردنی کۆنفیگریشنەکەم، وەکوی SSH چێ بکەم بۆ شوێنێکی تر، وەکو ریلۆد، واتە ریلۆدی ئەم راوتەرە بکەم، راوتەرەکە ریستارت پێ بکەم. زۆر شت هەیە کە لێرە توانم بیان کەم، کە پێشتر لە یوزەر مۆدا نەمەتوانیم ئیشانە بکەم. لە یوزەر مۆدا تەنها ڤیوم هەیە هەبوو لەگەڵ تێستا، و مۆدێکی ترمان هەیە پێوترێ کۆنفیگر، تابێکم کرد تێرمینۆڵ، کە ئەچیتە ئەوێ لێرە ئەتوانی کۆنفیگریشن بکەی، لێرە ئەتوانی کۆنفیگریشن بکەی. دوو شێوازی ترتان بۆ باس کە مێشک لەوانە ئێگزتە، بە ئێگزت دەگەڕێمەوە مۆدی پێشوو خۆی، ئێگزتێکی ترکەم ئەگەڕێمەوە یوزەر مۆد، کە ئینەیبڵەکەم هێمەوە پریڤلیج، کە کۆنفیگر تێرمینۆڵەکەم بە تاب تەبعاً ئەچمە ئەم مۆدە. بەڵام لێرە بۆی نووسیوم ئەڵێ ئەتوانی کۆنترۆڵ و زێ تێ بکەی بۆ گەڕانەوە، واتە کۆنترۆڵ و زێت ئەو باتەوە پێشوو خۆی. بەس ئەگەر لەناو ئینتەرفەیسێکا بم کۆنفیگر تێرمینۆڵ، و ئەگەر بچمە ئینتەرفەیسی فازی زەرنێتی بۆ نمونە 00، بچمە ناو ئینتەرفەیس و لێرە کۆنترۆڵ زێت بکەم، ئەبینم ئەگەڕێتەوە بۆ ناو پریڤلیج مۆد. واتە کۆنترۆڵ و زێت یەکێکی ترە لەو کۆماندانەی کە زۆر ئیشت پێیەبێ، زۆر زۆر ئیشی پێیەبێ بۆ ئەوەی کە لە قۆڵایی کۆنفیگریشنەوە ڕاستەوخۆ بیتەوە دەرەوە. بەڵام ئێگزت لە یەک مۆدا ئەتگەڕێنێتەوە پێش مۆدی پێش خۆی. بۆ یەگەر دووبارە بچینەوە ئینتەرفەیس،
فازی زەرنێتی 00 و دوای ئەوانەشتان بۆ باسەکەم لێرە بڵێم end بە هەمان شێوەی کۆنترۆڵ و زێت یان کۆنترۆڵ و زی ئەدگەڕێنێتەوە نقطەی سەرەتا. بۆ ئێوانەی کە ئێستا فێری بووین مۆدەکان لێک جیاکەینەوە، ئەم مۆدەمان هەیە پێوتری گلۆبال کۆنفیگریشن مۆد، واتر لە مۆدەیە توانی کۆنفیگەری هەموو شتەکان بکەی، کۆنفیگریشنەکان ڕێکخەی. لێرە ئەم مۆدەی کە ئێستا تیاین کۆنفیگریشن ئینتەرفەیس IF، لێرە ئەتوانی تەنها کۆنفیگریشنی و ئینتەرفەیس بکەی، واتە تایبەتە بە ئینتەرفەیسی 00. و لێرە لە پریڤلیج کۆمەڵێک کۆنفیگریشنی دیاریکراومان هەبوو کە ئەمان توانی لێرە بەجیان بێنی. یەکێکی تر لەو بابەتانەی کە ئەمە بۆتان باس کەم، ئێمە کە یەکەم جار داخڵی راوتەرێکە بین، بۆ نمونە ئێستا ئاسەیشمان لەسەرم راوتەرە نەکردووە، یەکەم شت کە یەکەین چییە؟ شۆو ڕەنین کۆنفیگریشن، شۆو ڕەنین کۆنفیگریشن، واتە ئەو کۆنفیگریشنم پێپشاننە کە ئێستا ئەم راوتەرە لەسەری ئیشەکات. ئەمیش یەکسەر پێم بڵێ ئەم راوتەری کە تۆ بەکارهێنی بەم شێوە ئەمە کۆنفیگریشنەکەیەتی لە ئەوڵەوە هۆست نەیمی راوتەرەکە نووسراوە، هۆست نەیم ناوی راوتەرەکە راوتەرە، هەر کۆنفیگریشنێکی تر کرابێت لەسەرم راوتەرە تۆ لێرە ئەتوانی بیبینی. ئەم ئینتەرفەیسی فازی دەرنێتی 00 هەیە کە هیچ کۆنفیگریشنێکی IP لەسەر نییە. ئینتەرفەیسی فازی دەرنێتی 01 هەیە کە هیچ کۆنفیگریشنێکی لەسەر نییە. ڤیلانی یەکی هەیە کەەوە دوای گەشتنی بە ڤیلان باسێکین لە ڕێگەی سپەیسەوە یان لە ڕێگەی ئینتەرەوە ئەتوانی پێیج کۆنفیگریشنەکە لەگەڵی بڕۆی. کۆنفیگریشنێکی ترمان هەیە پێوترێ شۆو ستارت ئەپ کۆنفیگریشن. ستارت ئەپ کۆنفیگریشن کاتێک کە ئەڵێن شۆو ستارت ئەپ کۆنفیگریشن هیچمان پێ ناڵێ، ئەڵێ هیچی تیا نییە. بۆچی؟ لەبرۆی ئەم راوتەری کە ئێستا ئێمە ئەپمان کرد کە ئێستا دامان گرسان هیچ کۆنفیگریشنێکی تیا سەیڤ نەکراوە، راوتەرێکی تازەیە لە پاکەتەکە ئەڵمان بسرۆ، هیچ کۆنفیگریشنێکی نییە. ئەوە تۆزێکی کە باسی ئەوەشەکەین. بۆیە ئێمە ئەگەر بمانەوێ بە شێوەیەکی باشتر ئەم راوتەرە ببینین، باش ئێمە راوتەر بۆ بەستنەوەی دوو نێتوەرکە یان سویچ بۆ بەستنەوەی کۆمەڵێک کۆمپیوتەرە بەیەکەوە، چۆن بزانم ئینتەرفەیسەکانی جوانتر ببینم؟ کۆماندێک هەیە کە زۆر زەرورە کە هەر لە ئێستاوە ئێوە ئیشتان پێی بێ، ئەویش کۆماندی شۆو IP ئینتەرفەیس بریف، ئەوە بە تاپ تاوەکەم، شۆو IP ئینتەرفەیس بریف، کۆماندێکە کە ئەوەڵ تا ئاخیر لە دنیای نێتوەرکاتەوەی شەکەی ئیشی پێی ئەبێت. بۆیە کە ئینتەرەکەم پێم بڵێ ئەم راوتەری تۆ دوو ئینتەرفەیسی هەیە، ئینتەرفەیسی فازی دەرنێتی 00 لەگەڵ ئینتەرفەیسی فازی دەرنێتی 01 و ئینتەرفەیسێکی تری هەیە کە ڤێرچوەڵە پێوترێ ڤیلان، و هەر سێ ئینتەرفەیسەکە ئەساینی هیچ نەکراون، هیچ IP ئەدرێسێکیان نییە و هەر سێکیان ئەدمینیستریتیڤلی داونن، واتە بە ئەمری ئەدمینیستریتەرەکە داون کراون و پرۆتۆکۆڵ لاین پرۆتۆکۆڵیش داونن. ئێمە دوو جۆر داون بوونمان هەیە لە دیڤایسی سیسکۆیا، جۆرێکیان لە ڕێگەی سۆفتوێرەوە، جۆرێکیان لە ڕێگەی هاردوێرەوە. واتە زۆربەی کات کە ئەڵێ لاین ئیز داون، پرۆتۆکۆڵ ئیز داون، واتە نە کێبڵی پێوەیە نە لە ڕێگەی پرۆتۆکۆڵیشەوە کۆنفیگەر کراوە. جاری وا هەیە لە لاینەکەت ئەپە، واتە لە ڕیفیزی کەڵەوە ستەیتەسەکەت کێبڵەکەت کۆنەکتە، کارەبای تیایە، هەموو شتێک مەزبووتە، بەڵام پرۆتۆکۆڵەکەت داونە. ئەوە لەو حاڵەتە تۆ کێشەی کۆنفیگریشنە هەیە، بەڵام کە هەردووکیان داون بوون، واتە نە کێبڵی پێوەیە نە کۆنفیگریشنیشی بۆ کراوە. بۆیە ئەم کۆماندە زۆر زۆر گرنگە ئێوە بیبینن. یەکێکیشکە لەو بابەتانەی کە ئەمەوێ لەم ڤیدیۆا بۆتان باس کەم ئەویش ئەوەیە، بۆچی پێوترێ فازی زەرنێتی 00؟ بۆچی پێوترێ فازی زەرنێتی 00؟ بۆچی پێ ناوترێ فازی زەرنێتی 1؟ بۆچی پێ ناوترێ فازی زەرنێتی 12 بۆ نمونە؟ بۆ ئەگەر بینە سەرم راوتەرە سێریکەین و لێرە کاتێککە زوومینەکەین، ئەبینین لە سەرم راوتەرە ئێمە دوو پۆرتمانین هەیە، فازی دەرنێتی 00، فازی دەرنێتی 01. لێرە ئەگەر دیقەت بن لەسەری سەر نووسراوە مۆجولز، لە ڤیدیۆکانی ترا بۆم باسکردوون مۆجول چییە، کۆمەڵێک کارتن کە ئێمە ئەتوانین کارتی WIC-م بۆ باسکردوون، وان ئینتەرفەیس کارت کە ئەتوانین لێرە T1ێک دانی، E1ێک دانی. بۆیە لێرە لە ناو پاکێت تریسەرە ئەوەی جوانە، ئەوەی خۆشە کە تۆ توانی ئەم راوتەرە ببینی، بزانی چۆنە بە حەقیقی، چۆنە توانی کارتێکی بۆ زیاکەی. بۆ نمونە ئێستا من ئیزەرنێتێکی بۆ زیاکەم، ئەمە کارتێکی ئیزەرنێتە، بەڵام پێش هەموو شتێبی راوتەرەکەم بکوژێنمەوە، کە راوتەرەکەم کوژانەوە کارتێک بۆ ئێرە زیاکەم. ئێستا راوتەرەکەم
کارتێک مۆجوڵێکی ئیزەرنێتی بۆ زیابوو، یەمەوە سەر سیەڵای هیچ شتێک نەماوە. بەڵام بۆچی نەماوە لە بەرووی کوژانوومەتەوە؟ ئینەوە ئێرە و ئینەوە سەر ئەم کۆنسوڵەمان ئەبینین سەرەکەین ڕاوتەرەکە خەریکی دووبارە ئەببوونەوەیە. ئێستا چیمان کرد؟ ڕاوتەرەکەمان کوژانەوە، مۆجوڵێکمان بۆ زیاکرد لە پاکێت ترەیسەرە بۆ ئەوەی بزانین چی ئەگۆڕێ. ئێستا ئەگەر بڵێم شۆ ئای پی ئینتەرفەیس بریف، ئەبینم گۆڕانکاری ڕوویاوە. من تا ئێستا دوو پۆرتی فازی زەرنێتم هەبووە، لێرەوە سێرەکەم چوار پۆرتی تر زیایی کردووە. بۆچی چوار پۆرتی تر زیایی کردووە؟ لەبەرەوەی لێرە من مۆجوڵەکەم بۆ زیا کردووە، مۆجوڵێکم بۆ زیاکرۆ کە چوار پۆرتی ئیزەرنێتی هەیە. ئەگەر بێمەوە سەر ئەمە، ئەبینم چوار پۆرتی ئیزەرنێت لێرە زیایی کردووە. بەڵام ئەم جارە نەنووسراوە سفر سفر یان سفر یەک، نووسراوە یەک سفر. بۆچی نووسراوە یەک سفر؟ لەبەرەوەی کاتێککە من لێرە سێریەکەم، ئەم ڕاوتەرە دوو مۆجوڵیە، مۆجوڵی لای سفر، مۆجوڵی لای یەک، واتە دوو سلۆتی هەیە، سلۆتی یەک، سلۆتی سفر. بۆیە بەوی تر ئەوترا کە ئەکەوێتە بەری سلۆتی یەکەوە، لێرە ئەما ئەکەوێتە بەشی سلۆتی سفر. ئەکەوێتە بەشی لای ڕاستی ڕاوتەرەکە پێوترێ سلۆتی سفر، بەشی لای چەپی ڕاوتەرەکە پێوترێ سلۆتی یەک. و ئەگەر هاتوو شوێنی زیاتر لە سلۆتێکی هەبوو، ڕاوتەری وایە شوێنی چوار سلۆتی هەیە، بۆیە بەو شێوە سفر یەک دوو سێ ئاوا دەست پێکا. بۆیە لێرە ئەما ئەکەوێتە بەشی ئەم بەرەو ئەم کارتەم کارتێک کێسە زیامان کرد، بۆیە پێوترێ یەک. و پۆرتەکانی بە پێی ڕقەمەکەمە سلۆتی سفرە، واتە بڵین پۆرتی سفرە. ئێرە چییەکات؟ ئەم سلۆتە سلۆتی یەکە، پۆرتی سفر، واتە یەک سفر. لێرە سلۆتی یەکە، لێرە سلۆتی یەکە و پۆرتەکەش یەکە، پێوترێ یەک یەک. سلۆتەکان ئەگەر ببینین هەموویان یەکن، پۆرتەکان بەو شێوەی کە کارتەکەکە دامان ناوە ئەتوانی تۆ لێرە ڕقەمەکانیان ببینی. بۆیە ئەو شێوازی پۆردانانە بەم شێوەیەکە بۆم باس کردن. ئەوە بە شێوەیەکی گشتی کۆمەڵێک باس بوو لەسەر مۆدەکان، لەسەر ئەو مۆجوڵانەی کە هەمانە، لەسەر ئەو شێوازانەی کە هەمانە بە شێوەیەکی سەرەتایی و کۆماندەی کە لەسەر ڕاوتەر و سویچی سیسکۆ هەیە. و زۆر بەتان لەوانەیە پرسیار کەم بڵێن ئێمە لە سەرەتاوە کە ڕاوتەرێکمان هێنا چۆن ئیشی لەسەر کەین. و یەکشتی زۆر جوانی پاکێت ترەیسەر هەبوو پێتان بڵێم، ئەویش ئەوەیە فیزیکال ڤیوت پێ ئەڵێ. فیزیکال ڤیوەکەی ئەوەیە کە ڕاکەکەت پێپشانەیە، ئەو ڕاکەی کە ڕاوتەرەکەی تۆی تایە ئێستا ئیشەکات. وێوەشتان بیر نەچێ و ئەو فیچەرەی پاکێت ترەیسەر زۆر جوانە، تۆ ئەو ڕاوتەرە چۆن لە ڕاکەکەت دانی ئەتوانی لێرە ببینیت. و ئەمە مۆدەکانن ئەم دایاگرامە، وەکو پێم وتن بە کۆنتترۆل و زی لە هەر مۆدێکابی ئەتوان و کۆنتترۆل و زی بکەیت، بگەڕێیتەوە مۆدی پریڤلیج و ئەتوانی ئێگزیتیش بەکاربێنی بۆ گەڕانەوە لە مۆدێک بۆ مۆدێکی تر. و ئەم مۆدانە هەریەکەیان ناوێکیان هەبوو، بڵین ئەمەیان پێوترا یوزەر مۆد، کە تەنها نیشانەیەکی گەورەتریان سەهمێک بوو. لێرەشا هاشێکمان هەیە کە پێوترێ پریڤلیج مۆد، ئەگەر کۆنفیگی لەگەڵا بوو ئەوە گلۆبال کۆنفیگریشن مۆدە، ئەگەر ئای ئێفی لەگەڵا بوو واتە ئەوە ئینتەرفەیس مۆدە. بۆیە ئەم کۆماندانەمان هەمووی باس کرد، نیشانەی پرسیارمان باس کرد، ئای پی ئینتەرفەیس بریفمان باس کرد، باسی هۆشمان کرد کە شۆ کۆنفیگریشنمان هەیە چۆن و کۆنفیگریشنانە ببینین. ئێستامان ماوە کە باسی شۆ ئیرەیس بکەین. دوای ئەوە یەک بابەتی زۆر گرنگ هەیە، ئەمە باسی ڕەنین کۆنفیگریشنمان کردمان و کۆنفیگریشنەمان هەیە کە لە سەر ڕاوتەرەکەمان بەکارهێنین. پێوترێ ڕەنین کۆنفیگریشن، کە ئێستا ئەو کۆنفیگریشنی تۆ دەستکاریت کردووە ئەچێتە ڕەنین کۆنفیگریشنەوە. و ئەو کۆنفیگریشنی تۆ سەیڤیەکەی پێوترێ ستارتەپ کۆنفیگریشن، کە ئەمە لە ناو ڕاما بوو چی ئەگەیەنێ؟ واتە تۆ ریستارتێک بەو ڕاوتەرە بکەی، ریستارتێک بەو سویچە بکەی، ئەم کۆنفیگریشنە ڕۆشتووە، لە دەستت چووە. بەڵام لە ئێنڤی ڕاما نەن ڤۆڵەیتر ڕاما بوو، ئەو کۆنفیگریشنە دوای ریستار، دوای کارەبا کوژانەوە، دوای کوژانەوەی دیڤایسەکە و کۆنفیگریشنەوە کو خۆی ئەمێنێتەوە. بۆیە پێوترێ ستارتەپ کۆنفیگریشن. لێرە فلاشمانە بوو، فلاش چی تیا بوو؟ سیسکۆ ئای ئۆ ئێسی تیا بوو، سۆفتوێرەکەی تیا بوو، ڕۆممان هەبوو کە بوتستراپ بوو. واتە لە کاتی داگرساندنی ئەو ڕاوتەرە، ئەو سویچە بوتستراپەکەوێتە ئیش پرۆگرامێکە کە ئەچێت ئەم ئۆپەرەتین سیستەمە ئەکاتەوە هەڵیەوە شوێنی ئێکستراکتەکە لە ڕامادایانێ، بۆ ئەوەی تۆ بتوانی ئیش لەسەر ئەو دیڤایسە بکەیت.
بۆی ئەوەی کێسە ماوە پێتان بڵێم ئەویش بە خێرایی باسێکی سیفکردن بکەین. سیفکردن کاتێک کاچینە سەر گلۆبال مۆد ناتوانین ئێمە لە یوزەر مۆدا سیف بکەین، لە گلۆبال مۆدا ناتوانین بیکەین. بە دوو شێوە هەیە: شێوەی کامپیوتری کۆپی رەنین کۆنفیگ، ستارتەپ کۆنفیگ. ئەم شێوەیە تۆ ئەو کۆنفیگریشنی کە لە ڕەنین کۆنفیگا هەتە کۆپیەکەی بۆ ناو ستارتەپ کۆنفیگ و ئینتەرێگەکەی لێتە پرسیار دەستنیشن فایل نیم، ئینتەرێگەکەی ئۆکەیەکت پێیاڵێ ئەو کۆنفیگریشنی تۆ هەت بوو ڕەن بوو. کۆماندێکی ترمانەیە پێوتری ڕایت مێموری، ئەویش بە هەمان شێوەگە بڵی ڕایت مێموری سەیڤیەکە. لەبڕۆ لە ڤیدیۆکانی داهاتۆ منەمە ناکەم، تەنها دبلیو ئار ڕێکە نووسم کۆنفیگریشنەکەم بۆ سەیڤەکەم. ئەگەر بڵێم ڕایت ئیرەیس، بۆ نموونە ئەگەر بڵێم ڕایت نیشانەکی پرسیار دانێم، ئیرەیس و تێرمینالی تایە جارێ واز لە تێرمینال بێنن دووشتمانێ مێموری نووسراوە ڕایت ئێن ڤی مێموری، ڕایت تو ئێن ڤی مێموری. واتە ئەم داتایی کە ئێستا ئەم کۆنفیگریشنی کە ئێستا کردوومانە ڕایتی کە واتە سەیڤی کە لە ناو نان ڤۆڵەیتڵ مێموریە، واتە لە ناو ئێن ڤی ڕامە بۆم سەیڤ کە. لەبڕۆ کاتێک کە ئەڵێن ڕایت مێموری بۆمان سەیڤەکە لە ناو ئێن ڤی ڕامە، کاتێک کە ئەڵێن ڕایت ئیرەیس، ئیرەیسی ئێن ڤی مێموریەکە کامە زۆر خەتەرە. هەرچی کۆنفیگریشنێکی سەیڤ کراو هەبێ دلیت یەکە. بۆیە کاتێک کە ئەڵێن ڕایت ئیرەیس، ئەم ڕاوتەرە تەواو تەواو ئەگەڕێنێتەوە باری شەریکە. بۆیە ئەگەر ڕاوتەرێکی کڕی بوو دەستی دوو بوو پێشتر کۆنفیگریشنی لەسەر کرابوو، ئەڵێ ڕایت ئیرەیس ئەم ڕاوتەرت بووە باتەوە باری شەریکە، هەمووی ئەسڕێتەوە. ئێستا ئەگەر بڵێین ڕیلۆود و کۆنفیرمی کەین، ئەم ڕاوتەرەکە دووبارە داگیرسایەوە، پرسیاری ئینیشیال کۆنفیگریشنەکەمان لێکات، واتە چۆتەوە وەزعی شەریکی، چۆتەوە حاڵەتی سەری شەریکە کە یەکەم جار چۆن پرسیاری لێمە کرد. ئەتەوێت کۆنفیگریشنەکە لەسەرتاوە دەست پێ بکەین بێکەوە یەس ئۆر نۆ، ئێمەش ڵێین نۆ. وەک وایە ئەم ڕاوتەرەمان ئێستا داگیرسانە بێت. بۆیە چینەوە سەر سلایدەکان و هیوادارم سوتان لێبینی بێ لەم ڤیدیۆیە. ئەمەش کۆتاییەکەی بوو لە ڤیدیۆکانی داهاتوو. بەم شێوە بەردەوامە بین. زۆربەی زۆری عملیەکانی CCNA بەرەو ئامادە بوو نەچێت و ڤیدیۆتان بۆ دانم چاوەڕێ بکەن. هەر پرسیار و کۆمنتێک هەر پرسیارێکتانە بوو لە کۆمنت بینووسن. بەدڵنیایەوە وەڵامتان بۆ وەرەگرم، وەڵامتان نێمەوە و شێری بکەن. دەستان خۆش، کاتێکی خۆش بۆیەوە.